سەرۆکی نوێی کاتی ئەفغانستان کێیە؟ لە دوای کۆنترۆڵکردنی کابولی پایتەختی ئەفغانستان لەلایەن بزووتنەوەی تالیبان و گەڕانەوەی لە دوای 20 ساڵ بۆ ئەو شارە و ناچارکردنی سەرۆک و بەرپرسانی وڵاتەکە بە هەڵهاتن، مەلا عەبدولغەنی برادەر سەرکردەی دیاری بزووتنەوەکە خۆی وەک سەرۆکی نوێی کاتی ئەفغانستان ناساند. مەلا عەبدولغەنی برادەر لە 1968 لە ویلایەتی ئوروزگان لە ئەفغانستان لەدایک بووە. بە یەکێک لە دامەزرێنەرانی بزووتنەوەی تالیباندا دەنرێت و وەک چەکداری ئەو بزووتنەوەی خۆی ناساند و شان بەشانی مەلا عومەر دامەزرێنەری سەرەکی بزووتنەوەی تالیبان جەنگاو. برادەر یەکێک بۆ لەوانەی شان بەشانی مەلا عومەر لە گروپی موجاهیدینی ئەفغان لە ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردوو دژی یەکێتی سۆڤێت جەنگاوە و لە دوای ڕوخانی کۆماری دیموکراتی ئەفغانستان لە 1992 کە و یەکێتیە پشتگیری دەکرد. بارودۆخی وڵاتە بەتەواوەتی تێک چوو مەلا عومەر ئەو هەلێی قۆسەوە و لە 1994 بزووتنەوەی تالیبانی دامەزراند و دوای دوو ساڵ و لە 1996 دەسەڵاتی گرتە دەست و ڕژێمێکی ئیسلامی لە وڵاتە پێکهێنا. پاش پێنج ساڵ و لە 2001 باوکاری هێزەکانی ئەمریکا و هاوپەیمانان حکومەتی ئەفغانستان دەسەڵاتی گرتەوە دەست و تالیبان دوورخرایەوە لە دەسەڵات. لەو ڕژێمە پێنج ساڵەی تالیبان برادەر وەک جێگری وەزیری بەرگری ڕۆڵێکی گرنگی بینی وەک یەکێک لە دیارترین سەرکردەکانی ئەو ڕژێمە سەیر دەکرا. لە 2010دا مەلا عەبدولغەنی برادەر لە شاری کراچی پاکستان لەلایەن هێزەکانی حکومەتی وڵاتەوە وەک سەرکردەیەکی دیاری سەربازی تالیبان دەستگیر کرا و پاش 8 ساڵ و لە 2018دا بە فشاری واشنگتۆن و لەسەر داوای دۆنالد ترەمپ برادەر ئازاد کرا. لە دوای 2018 مەلا برادەر وەک سەرۆکی مەکتەبی سیاسی بزووتنەوەی تالیبان لە دەوحەی پایتەختی قەتەر سەرۆکایەتی دانوستانەکانی ئەو بزووتنەوەی لەگەڵ ئەمریکا دەکرد کە لە دواتردا بۆ هۆی کشانەوەی هێزەکانی وڵاتە و هێزەکانی هاوپەیمانان لە ئەفغانستان. کشانەوەی هێزەکانی ئەمریکا و هاوپەیمانان لە ئەفغانستان بە دەستپێکی گەڕانەوەی تالیبان دوای 20 ساڵ بۆ دەسەڵاتدا دەنرێت و مەلا برادەر بە پاڵەوانی کشانەوەی و هێزانەدا دەنرێت لە ئەنجامی دانوستانە بەردەوامەکانی و سەرکردەی تالیبان لەگەڵ ئەمریکیەکان لە قەتەر. لە ئێستادا برادەر لە دوای هەیبەتوڵا ئاخونزادە وەک دووەم دیارترین سەرکردەی بزووتنەوەی تالیبان دەناسێنرێت و لە دوای کۆنترۆڵکردنی کابولی پایتەختی ئەفغانستان لە 15 ئاب برادەر خۆی وەک سەرۆکی نوێی کاتی وڵاتە ناسان. وەتۆل ئەفغانستان موسڵمان میلەتە دەداغە درۆنۆ فەتح و موبارەکی وای و خوسۆسەن دە کابل شاریان و ئەو وەسێدونکتە.